لە چوارچێوەی سەردانەکانیدا مامۆستا عەلی باپیر سەرۆکی کۆمەڵی دادگەری کوردستان سەردانی خەلیفانی کرد و لە ئەنجوومەنی خەلیفانی کۆمەڵ لەلایەن بەرپرس و کارگێڕانی مەڵبەندی سۆران و بەرپرس و ئەندامانی ئەنجوومەنی خەلیفان بە گەرمی پێشوازی کران. دواتر کۆڕێکی جەماوەری بۆ بەڕێز مامۆستا عەلی باپیر ساز کرا. ئەمڕۆ دیارە جەنابی مامۆستا عەلی سەرۆکی کۆمەڵی دادگەری سەردانی دەڤەری خەلیفانی کرد و بە مەبەستی بەسەرکردنەوەی چەند خانەوادەیەک و کۆڕێکی جەماوەری بەست لە ئەنجومەنی خەلیفان خەڵکێکی بەرچاو ئامادەی کۆڕەکە بوو و مامۆستا دووبارە جەختی لەوە کردەوە کە بەڕاستی دەبێ ئینسانی مسلمان خاوەن هەڵوێست بێ خاوەن مەوقیف بێ و ئەو وەزعی کە دەگوزەرێتن بەڕاستی بەرهەمی بێ هەڵوێستی و بێ مەوقیفی هەموو لایەکە لەبەرەوە ئەگەر خەڵک و جەماوەر لە ماف و حەقی خۆی بپێچێتەوە قەناعەتم وایە هیچ کەسێک جورئەت بە خۆی نادا مافی پێشێل بکا و حەقی بخواتن و خوازیاریشم بەڕێزیان بەردەوام بێ بەو بەسەرکردنەوان و بەو سەردانانە و زیاتر ئەنجومەنەکان و مەڵبەندەکان بەسەر بکاتەوە بۆی کە زیاتر ئاوێتە بی لەگەڵ خەڵک و جەماوەری خۆمان و لەگەڵ خەڵکی تریشدا. کەواتە ئەو حاڵەتەی کە ئێستا ئێمە سەرۆکی کۆمەڵی دەیبینین، دادگەری سەبارەت بە دۆخی ئێستای هەرێمی بێگومان کوردستان وتی، حاڵەتێکی ناشر. ئەوانەی پێیان وایە خەڵک دەبێ حەدەم و خەشەم بێ و لە خزمەتی ئەو بێ، دەبێ ئەو بیرکردنەوە چەوتەیان بگۆڕن، لە ئەگەری نەگۆڕینی بیرکردنەوەیان، دەبێ خەڵک هەڵوێستی هەبێت، بە هەر شێوازێکی شەرعیانە ئەو لارییە ڕاست کەنەوە. یانی ئەو کەسەی کە تا ئێستا پێی وایە عیباد و بیلاد بۆ خزمەتی ئەو خوڵقاون دەبێ هەمویان لە خزمەتی ویدا بن خەدەم و حەشەم بن دەبی بیرکردنەوەکەی بگۆڕێ کاکە تو ئەو بیرکردنەوە چەوتە چی هەتا خوا وای نەفەرموو خوا دەفەرمێ وما خلقت الجن والإنس إلا ليعبدون جند و مرۆڤم تەنیا بۆ ئەوە هێناونەدی بم بەندایەتی بۆ بکەن خوا بۆ ئەوەی ئێمە لەسەر زەوی داناوە بەندایەتی بۆ خوا بکەین چونکە بەهۆی بەندایەتی بۆ خواوە بەختەوەر دەبین لە تاقیکردنەوەی خوا دەردەچین خوا ئەوە ئێمەی بۆیە لێرە داناوە نەک بۆ خزمەتی ماڵێک و دوو ماڵ و عەشیرەتێک و حیزبێک کاکە تۆ دەبێ ئەو بیرکردنەوەت بگۆڕی فەرزان ئەگەر ئەو نەیتوانی بیرکردنەوە چەوتەکەی خۆی ڕاستکاتەوە خۆ خەڵک دەبێ هەڵوێستی هەبێ گوێتان لێ برا خوشکەکانم خەڵک دەبێ هەڵوێستی هەبێ و بە هەر شێوازێکی شەرعیانە هەوڵدا ئەو لاریە ڕاست کاتەوە ئەو بارە لارە دەبێ ڕاست بێتەوە بەڵام بەداخەوە ئێمە تەماشا دەکەین خەڵکەکە دابەش بووە هەندێکی لە فلان حیزبە هەندێکی لە فلان حیزبە ئەوەی کە لەو حیزبەیە بە موچەیەکی حەرام بێدەنگیان کردووە بێ هەست و نەست و بێ هەڵوێستیان کردووە لە مرۆڤ شۆراوە خۆی لەلا بۆتە کۆیلە ئەوی دیکە بەو شێوە ئەوی دیکە بەو شێوەیە کە لە ئەسڵدا نابێ وابێت ئێمە حەقیقەت دەبێ لە ناخەوە خۆمان بگۆڕین خوای پەروەردگار شێوازی گۆڕانکاری لە کۆمەڵگادا ئاوا پێشانی داوین دەفەرمی ان الله لا یغیر ما بقوم حتى یغیروا ما بانفسهم خوا واقعی هیچ کۆمەڵگایەک ناگۆڕێ واقعی سیاسیان ئابووریان کۆمەڵایەتیان تاکو ئەوان دڵ و دەروونی خۆیان نەگۆڕن بیرکردنەوەی خۆیان نەگۆڕن دەبێت لە ناخەوە گۆڕانکارییەکە بکرێت. هەر لە چوارچێوەی سەردانەکەی سەرۆکی کۆمەڵی دادگەری بۆ خەلیفان، لەگەڵ ئەنجومەنی خوشکان کۆبۆوە و دەستخۆشی خۆی ئاراستەکردن بۆ کار و چالاکییەکانیان و ڕێنمایی پێویستی پێدان بۆ زیاتر بەرەوپێشبردنی کارەکانیان. هەر لە میانەی سەردانەکەیدا سەرۆکی کۆمەڵ چەند سەردانێکی کۆمەڵایەتی لە خەلیفان ئەنجامدان، سەرەتا سەردانی مامۆستا فەتحوڵا زانا و کەسایەتی دیاری ناوچەکەی کرد و دواتر سەردانی کاک عوسمان بناوی بەرپرسی پێشووی ئەنجومەنی خەلیفان و شێخ مەزەر کەسایەتی ناوچەکەی کرد، دواتر کۆتایی بە سەردانەکەی هێنا. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.